اللهم صل على سيدنا محمد. يك دنيا الصلاة ومشتاناتان لبتون زماعت مناسيم لفيديو شي زور زور تايبت عاش ما وشي زور قرأينا وخزمتا داولي بردن داخم هست هر چند حزم لنا بداولي بردن كم لبر اوي كا او ماوي فيديو دانا ناس براسي شتك زور دوباره بوا ايدي داولي بردن اكا ناگاتا زي خوي لا يو كساني كجوه گرو بینري فيديو كم لو فيديو نه هات مارون كرنو بدم نسر اوي كو ماوي لو ديار نو ما اگر داول برنيش داك مگر گلوپا كا لگل عينك كي و كات تساوم جوان ديار نه بيتم بس دي تاكم كدو نه تان به عينك فيديو بكم داول برن داكم او فيديو زور تايبتا وگل سرتا فيديو كات دس مان بيكيرت او فيديو يا انترو يا كيتي دا نبو كيسا حاليا او سطو تلو تارمین ویدیویی که است انجو دی بینن لکن علاوه کم دان در آبیتن بالام بو ویدیو آنهاش که پرایویتم کدیو انجو آنی انجو نی بینن صد و چهل سپنس ویدیویه حتی از سلو کن علاوه دام در آبیتن لونه نیه او ویدیویی آنی شتی زور کمدی تی دبیان یکنی نی تی دبیتن پیاب کنن او ویدیویی اشته چیت که براسی اگر بینری راست خیلی منی اگر براستی تا روزه گل روزان تا واری ویدیو منت کردی یان روزه گل روزان لدیار ویدیو من پیکنی یان خوشی ده ویدیوی که من دیکه تا کوتای تماشای کس که براستی ده تانه بلم او گرین ترین ویدیو چنال کما چنال کما نه نک چنال کم چنال کما ای همو معنا چنال ده بروی سا بس اوش تا تانه بودا کم که براستی خونو خلیه من بوه تا و خیر هاتینه و انشالله اگر خواهد من ما بدات زیادش برو پیش رسی راستی اقصانی که استاد کم پیش ویدیو که هیتون دانه نو بلا داینیم بلیم او قصه بکم او قصه بکم او قصه زوان او قصه ناشین نه کامره کنه پیش خوم دانه گلوب می پیکرد مایک دست پیر کرد لبرو حزم لیا براشگاوی لگل تام بم نک چن نوسی نکم لپیش خوم دانه بیتم او قصانه تن لبخین موت که براستی او نفت ویدیو چی دایبه دگشت چی والا بکم سرتا دمین زور زور سپاس دارم بکنم روژه لروژان تماشای ویدیو ایچی منت کردی لایک اکت کردی ما کومنت ایچی زوان ادنسی هر بینه ری ویدیو کم بوی ده دیاری پیه کنیم براستی زور زورم خوش دوی هر چی که تماشای ویدیو ایده که لناخی دل ما پید دلن راست یعنی هست ایچی زور زور سیده که است امن لگل کامره قصیده کم یعنی هیچ کات اگل جیانم بیرم لوی نکردی تو لجور اگ بتنه بم تنها کامیرا کو گلوپک من دانیشم قصیب کم وک اوی که کسانه چی زور لبرم برم دانیشته بن هستم دکر او شیطیه یعنی تو کدی بیل جوره بی که کس لالانه بیتن و خود درخی که خلکانه چی زور آگای لتوا من هم او کردم ایدی شیطی بیتن غاز بی استوال نه واسه اکنون تو که براسی هسته چی سیرم بلام دل نیام اگر من جاتو نبینم اتو من دبینی لو پید دلم لو روژوی که هاتی نا ام چنالا زارم خوش دوی هیوای اوت لو دخوازم که دائما دل خوش بی تو که براستی با پیتان بلم هاور یعنی عزیز اوی که لو ویدیو کان دبینن او حال با شیو قصه دکم یعن با نوع چی دل خوشی و اشتانا که هاول بدم انگو دل خوش کم مرز نیه من دائما دل خوش بید یعنی مرز نی اوی که لناو ویدیو کن دائما پیدا کنم دائما من لرجای روزانه مواب نه یعنی او حول اد بوله بوی ایوی عزیز ایوی خوشویست پیب کنم تو که لیمن گرین ترین شد لجیانم که پیشکشی برام برا کم کم پیکنی نه پیغمبر ما صلی اللہ علیه وسلم اجدوات زرد خینه بروی برای اکد صدقه یعنی لوی گوره ترسیه یعنی اگر مواب کم اتو پیب کنی واب کم اتو لنا خوشی قطار بی چه از رشی هیا لو زور زر پیم دلن او ویدیو آنه سودی سیا او ویدیو آنه سودی زوره لبید ما کاتی اشتا دستم به یوتیوب نکردو چون یوتیوبر چی خو من هبون کاتا که زور زور بطاقت دلم دست بتاشه ویدیو که هم دکت هم بطاقتی و بزاری کم درویشت لو کاتی برگارم ده امان زکم لبو خوم دانا گوتم دبیا منی رو جاک بگم او آستی که خلکانک لدیارم ده بنشونو پیب کنه گرینگ نیوی که من دلم خوش بی دلم تنگ بیتن گرینگ اوی برام بر رقم هست بین کاتو او دلی خوش بید زار زالنا ویدیو یکن حتی رگلنا جرگی ویدیو یکی بوا که
ڕووداوەکی زۆر زۆر ناخۆشم بەسەر هاتی. یعنی هەر کەسێک لە جێی من بە یەکسەر ڤیدیۆکەی دەسڕیەوە. هەرڕەق ڤیدیۆکە ڕادەگرت و دەیسڕیەوە. بەڵام ئەم زۆر جار لەو کاتانەش دەستم بە ڤیدیۆکەی کردیتەوە، نەک دەستم بە ڤیدیۆکەش کردیتەوە. هەر وەک ئەوە ڕەفتارم کردیە کە هیچ نەوە بیتن. هەر ئێستا مەقتەعەکتان پیشان دەدەم لە ڕۆژێک بوو ڤیدیۆی ماینکرافتم دادەنا لەو پارتانی کە پێشتر. بەڕاستی شتێکی ناخۆشم بەسەر هاتەناو ڤیدیۆکەی. زۆر زۆر بێزاری کردم بەڵام ڕام نەگرت ڤیدیۆکە. گەڕامەوە سەری و ڤیدیۆکەشم تەواو کرد. حەزەکەی بڕۆم تەماشای ڤیدیۆکەی کە نەتا کۆتاییش شتێکی وای تێدا نییە کە وە بکەم بەرامبەرەکەم بێزار بوو. ببورن جەماعەت بۆ داوڕانە کورتی یعنی هیچ نابم بەس خۆش نییە کەس لە ماڵی پشتگیرت نەبێت. لەو ڤیدیۆی نەهاتیمە باسی ئەو شتانەتان لەوە بکەم بەڵام دەمەوێتن بەناو یادگارەکانی خۆمان دابڕۆینەوە کە دوو ساڵی ڕێکە ئەو چەناڵەم هەیە و دوو ساڵە من ڤیدیۆتان لەبۆ دابنم. دوو ساڵ تەمەنێکی زۆرە. لە هەر کارێکدا دوو ساڵ بەردەوام بی دەبیتن ئەتوو بگێە شتێک کە بە خۆت ویستیتت. ڕاستی هاوڕێیان ئامانجی من لە یوتیوب ئامانجێکی زۆر قوڵ نییە و ئامانجێک نییە کە بەڕاستی زۆر زۆر ئاسان بی. ئامانجی من سەد هەزار ملیۆن ئەو شتانە نییە سەبسکرایب. ئەسڵان ئامانجی من لە سەبسکرایبدا نەبوو. ئەو کاتێک کە دەستم بە یوتیوب کرد ئامانجێکم لەبۆ خۆم دانا. ئەویشەوە بوو تەنها هەزار کەس، هەزار سەبسکرایب نە، هەزار ڤیوم هەبیتن لە هەر بوارە کە بە خۆم دەمرێت. جا گەیمینگ بیتن، جا هەر بوارەی دیکە بیتن کە ئەمن ڤیدیۆ لێ دابنێم، هەزار کەس لەناو ئەو چەناڵەی من بێ تەماشی ئەو بوارەی بکە. مەرزنی ئەو بوارە، یعنی مەسەلەکە ئەوەیە کە لەبەر ڤیدیۆیەکەی نێن تەماشای ڤیدیۆیەکەم کەن، یعنی گەمەچی بکەم لەبەر ئەو گەمەی بێ تەماشای ئەو ڤیدیۆم کەن. نە، ئامانجی من ئەوە بوو لەبەر خودی خۆم بێ تەماشای ڤیدیۆیەکەی بکەم. لەبەر ئەوەی بێتن کە حەزی لێ بیتن گوێ لە من ڕابگری، حەزی لێ بی لە دیارە من دابنیشیتن. تەنها ئامانجی من ئەوە بووە. لە خۆی بە زیادی گەیشتم بۆ ئامانجە. بە چ زانم گەیشتم بۆ ئامانجە؟ بۆی کە چەناڵە چیتکەم دانا و هاتم ڤیدیۆی جیاوازم دانا. لەو چەناڵی ١٨٠ پلە لەگەڵ ئەو چەناڵی جیاواز بوو. لەوێن دەر ڤیدیۆکەم هەر ئەوەی ئێرە بوو تەماشای ئەو لاشی دەکرد. دوێ هاتم ڤیدیۆی شەترەنجم دانا کە زۆر زۆر دوور بوون لە یاریەکانی دی. تەماشام کرد هەر ١٠٠٠ کەسەکەی کە بە خۆم دەمویست دێن تەماشای وەش دەکەن. دوێ هاتم هەندێک یاری دیم دانا کە زۆر دوور بوون لە چەناڵەکەم. هەر ١٠٠٠ کە داهاتم تەماشایان دەکرد. دوێ تەماگێک لە یوتیوبدا بڕام گوتم لەوانە بێستا کەس نێت تەماشای ڤیدیۆکان کە بەڵام هەر ئەو ١٠٠٠ مابوون. یعنی هەستێکی زۆر زۆر خۆشم بە جددی ئەو کاتی کە تانیم ئەو ئامانجەم بپێکم. بەڕاستی ئێستا من هیچ ئامانجێکم نەما لە یوتیوب. تاکە ئامانجم ئەوە بوو کە بگەمە ئەو خەونەم کە بینەر لەبەر خودی خۆم بێ تەماشای ڤیدیۆکەی بکە، نەک لەبەر گەمەکەی. گزاری وایە ئەو گەمەی دیکەم لەوانەیە بەدڵی خۆم نەبیتن بەڵام لەبەر بینەرەکانم بیتن. ئەو زۆر غەڵەتە. ئەتوو دیبووە لە بینەرەکانت بکەی لەبەر تو حەزیان لە گەمەکەی بی، نەک لەبەر گەمەکەی بێن تەماشای ڤیدیۆکانت بکە. ئەوە شتێکی زۆر زۆر گرنگە. هەر یوتیوبەرێک کە تازە دەست پێ دەکاتن بە ئامانجێکی وا لە بۆ خۆی دابنێت، قەدر بێ ئامانج نەگیتو هیچ ئیشێکی ژیانتان مەکەن. چونکە ئەگەر ئامانجت نەبیتن بەڕاستی دەکرێە ئامانج، دەکرێ ئامانج لەلایەن کەسە ئامانجدارەکان. یعنی کە من ئامانجم نەبیتن، کەسەش کە ئامانجی هەبیتن، ئەو کەسە ئامانج لە منیش دەگرتەوە لە بۆ ئامانجەکەی خۆی بەکاری بینی. لێ دایمە ئامانجتان هەبیتن با نەکرێنە ئامانج. بەڕاستی هەستێکی تایبەتە. حەزم لێ دایمە، یعنی حەزم لێ لەگەڵ هەمووتان و هەڵە قسەی بکەم، بەڵام ئیدی لەوانە بیتن تەنها کامێڕەک لەگەڵ شاشەک نێوانی من و تۆی خۆشەویست بێت. دی بەڵام هەوڵ دەدەم ئەو شاشەیەش نەمینێتم. لەبەر ئەوەی بەڕاستی زۆر دڵم خۆشە کە تا ئێستاش تەماشای ڤیدیۆکەم دەکەی. چ گەورەییەکە بەندە چی خوایی هیچی نەکردیە دەی تەماشای ڤیدیۆکانی دەکەی هەتا ئێستا ئەو چەند دەقەی لە دیاری دانیشتی جۆلە ڤیدیۆکانم ڕادەگری، جۆلە ڤیدیۆی ڕادەگری. دەزانی چەند دڵخۆشەکە لە بۆ من. بەڕاستی دەتانم بڵێم ڕۆژگارێکی زۆر زۆر ناخۆشم هەبوو کە هەتا گەیشتیمە ئەو ڕۆژەی ئێستام کە دێم وا بەرامبەرتان دادەنیشم. بە دوو ڕۆژ بە سێ ڕۆژ ئەو ٢٠٠٠ سەبسکرایبم بەدەست نەینێ. شانازی پێوە دەکەم. یەک بێکی سەبسکرایبەکان شانازیتان پێوە دەکەم. چونکە دەزانم چەندە ناخۆشی و
يعني نها ما تمدي تتاقش ميرا لويا هر آمان زكتان هيلا جيانتان هولي لبوبدن حتى بيدكن هراسي يستشي زوزو خوشك لو پاری به طاقتی لو پاری به زاری زوزو به طاقتی تماشه کومنت چی دکه کومنت چی سوان ده بواتی براسی و ده دکاتن براسی زوزو دلت خوش بین یعنی زور زار حزم لیبو واز لی تو بینم حزم لیبو نگویستیتم حزم لیبو واز لو ایشی بینم که چندین سالا خونو خولی من بو لبشتا چی بلام که ده بینم اکومنت زوانانان بو دیتن دلتن دست بیب که ورو نو یوتیوب فيديو ما لو داني يعني براسي يعني لو قري هس قرتي نشي زورم لبوديتم براسي جمع براشكا وانا بين امن اسا تمنى تش زكاري من ما يعني تمنى شي بسكم من ما هجدو حافظ الصالبم كاتم زور بيتم بيان فيديو بكم اسا بلا كليش بلا كمان لا كليما امن لحظقنا ولا جيانو في سلاحات انت ذاكر دبي يعني استظلم عطلة نية لجياني من روجك نبو كمان بلهم أو روج إسراحتي منا هروجك روج إسراحتي مو بيتن زيادة ليش مكردية تكمل استخاون إيش خام وإيش إيش دكم لبروي هيت كاتا كمنية يعني تبي أنقول أوه قبول كان أقدر دتاني بتن أسي مورا وبردوان بي تبي كاتي بدنك تك براسي شتكم ببي بلان هيش تك ببي بلان زبا زيناكري دي بزيج بكي سركوتو نابي يعني سامن كا إيش أونلاين داكم و إيش خوم هيا و بيلوش يوتيوب هيا بيلوش من يعني إيش دي كم هيا كتاب خي نوية نوسينا زورش دي ديم هيا لويا دبي ليهم قبول كان كا كاتم لبو فيديو كان كم بيتن و أو ما واش دبارو تسوز زربو يك موبايل من ما بو حتى موبايلكم ترتيب كل زوز ورم بيسو هارد كمبيوتر كم كماينكرافت و أرك كيلا سربو ستابو دو ماجي تبي ستار لو معلوماتان لو من دل ندى هاد اش كده بكم شكا او هموش تي تدابو بلان بهمو نوع بهرنو عشبيتن تاني بيهن مو ان شاء الله اقد تاني فيديو بكم زور زور باش دا قرينو سري اذن نشما تاني دي ادى صلاة مني و هموش تخيري خوي تدا سباس دكم حتى ايربيني دي فيديو كم بوي زور قوريه لبو من ريزك وكوتو دائرة بقلم هاتي حزم لي او فيديو ليركو تايبي بي بلام اسي مورو ليركو تايبي نه لوانيا امان زاشكا دابنم دست بيب كمو لوانش امان زدان نمو دست بينا كمو سكا امان زكي خون بيكايا ایدیو دکه ویدیو سرنگو از اید تانوی اسیمو رو لیره بردوان بیتن یا نه او ویدیو خواه حافظی اشتانه نیه ویدیوی سپاس کرده نه ویدیوی که سپاسی توی خوشویس بکم تا استا من هر دعوه کریم لنگو کردی تا استا هر بویتم سبسکرایب کن لایک کن هوب کن هوب کن این نبی ویدیوی چیش بکم بطایی بده بو ایوی خوشویس سپاس تام بکم شاینی و نه با فيديو که زود ریج نبتو یوه یو تان لبوده خوازم که دائما لش صاغ و سلامت و دلخوش و کامران بن دائما زردخنه لسل لیو تان اگر بطاقتی و ناخوشی و بزاریش روی تیه کردن انگو زور به هستر بن اموی تیه دا پاری لهر ناخوشی چی پش دخوای بسته اموش تک تیه دا پاری روژانک دادتن گالت بورد دکی که خمد لس خواردیم زور زورم خوش دوین عزیزان لگل بو دعاتان لدکم سلام علیکم.